12 ساڵیەوە لە گۆڤاری پۆپولە کە تایبەتە بە منداڵان ئیشی دیزاینی بۆ ئەم گۆڤارە کردووە. ئێستا ئەم گەنجە خۆشبەختانە لە ستۆدیۆ لەگەڵ ئێمە ئامادەیە. ئێمە قسە باسی زیاتر لەسەر ئەوەکەین چۆن دەستی پێکرد و هۆکاری هەڵبژاردنی کارەکەی چی بوو لەم بوارەدا. ئەویش کاک غەمگین فەتاحە. زۆر بەخێر بێی و بەیانیت باش. بەخێر بێی کاک غەمگین، ڕۆژێکی نوێت باش. سپاس. سەرەتا ئەگەر لەوەوە دەست پێ بکەین، یەکەم کارت چی بوو کە دەستت پێ کرد هەر لە مناڵیەوە؟ من سەرەتا کە لە باخچەی ساوایان بووم هەستم کرد ئەو توانایەم هەیە، توانای وێنەکێشانم هەیە. ئەمەش هۆکارێک بوو کۆی مامۆستاکان، سەرنجی مامۆستاکان بەلای خۆمان ڕاکێشم. جیاوازیەکی من لە نێوان ئەو خوێندکارانی تر کە لە باخچەی ساوایان بوون بکرێت. ئەوە بوو مامۆستاکان زۆربەی جار هانی منیان ئەیا کە زیاتر وێنە بکەم و وێنە بکەم. پاشان کە چوومە قۆناغی سەرەتاییەوە بە حوکمی ئەوەی ئێمە ئەو کاتە تەنها لە هەفتەیەکە یەک وانەی وێنە کێشانمان هەبوو، ئەوەش بەڕاستی ئەو بۆشایی کە لای من بوو پڕی ناکردەوە. من ئەبووە هەموو هەفتەیەک چاوەڕێی ئەو وانە بوومایە کە مامۆستا شتێکی تازەمان فێر بکات. ئەو بوو لە بری ئەوە لە ماڵەوە هەوڵی زیاتری وێنە کێشانمەیە. لە دوایەوە لە ساڵی وردە وردەکە لە قۆناغی بنەڕەتی دەرچووم، لە ساڵی 1970 بوو پەیوەندیم کرد بە کازیوەکانەوە کە تایبەتە بە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان. لێوە پەیوەندیم کرد بە بەشی وێنەکێشانەوە. مامۆستاکانیش لەوێ هەر جارێکی تر ئەو بەهرەی منیان بۆ ئاشکرا بوو، لەوێ زیاتر هانیان نام، زانیاری زیاتریان فێرکردم. واتە هۆکاری سەرەکی من ماڵی شۆمان، ئەندامانی ماڵەوەمان زیاتر هاندەری سەرەکیم بوون، ئەچوون گۆڤاری مناڵانیان بۆ کڕین. کەواتە توانین بڵێین لە مناڵیەوە، لەو کاتێک کە لە باخچەی ساوایان بووی زۆر حەزت لە کاری وێنەکێشان حەزم لە کاری وێنەکێشان بوو، هەر لە مناڵیم ئەو خولیام تیا بووە. لە دەستپێکی بەرنامەکەی وتمان ئەمەیە پێڵن ئیشی بۆ ماوەی. بەڵێ. ینی لەگەڵ تەمەندا هاتووە. بەڵێ، لەگەڵ تەمەندا کاک غەمگین دەستخۆشی لێکەین. ئەگەر بپرسین تۆ لە سەرەتای کارکردنتەوە لە تەمەنی 12 ساڵیەوە تاوەکو ئێستاش بەردەوام لە گۆڤاری پەپولە کارەکەی. بەڵێ. سەرجەم ئەم وێنانەی کە لەم گۆڤارەیە ئەیان بینین بە تایبەتی بەرگەکان و وێنە کارتۆنیەکان. بەڵێ. تۆ چۆن بیری لەوە کردەوە تەنها لە بواری مناڵان خۆت ببینیتەوە، زیاتر لە کارتۆنی مناڵان خۆت ببینیتەوە؟ بەڵێ، بەداخەوە کارەکە وای لێ کردی یان خۆ حەزی خۆت بووم؟ من خولیام هەبوو ڕاستی بواری وێنەکێشانم زۆر باش، هەم بتوانم وێنەی گەورە بکێشم، هەم بتوانم وێنەی مناڵان بکێشم، لەبەرەی چونکە دوو کاری زۆر جیاوازن. بەداخەوە لە کوردستانی خۆمان ئەکادیمیایەکی وانە کە خەڵکی ئەوانەی کە لە مەسەلەن لە پەیمانگای هونەرە جوانەکان تەخەروج کەن بتوان کاری مناڵانی بشکن، ئەوان تەنها زیاتر لایەنی گەورەکە ئەگرنەوە. ئەمە هاندەرێکی سەرەکی بوو بۆ من کە من بتوانم زیاتر کاری مناڵان بکەم، چونکە ئەم بینی کۆمەڵێک کەسیان لەو بوارە ئیشەکەن، بەداخەوە هیچ شارەزاییەکیان لەو بوارەیانە. من لە خۆمەوە ئیرەییم پێبردن، ئەمە بۆچی ئەو لەو بوارە ئیشەکات کە توانایەکی وانە، بۆچی من نەتوانم ئەو توانای خۆم بەدەرخەم. ئەو بوو پەیوەندیم کرد بە گۆڤاری پەپولەوە لە ساڵی 1970 کە تەمەنم 12 ساڵ بوو. ئیتر لەو کاتەوە درێژەم بە کارەکانی خۆمە، ئەمیست ئەو توانای کە خۆم هەیە دەریخەم لە ڕێی ئەو گۆڤارە، چونکە زیاتر من تێکەڵ بە دنیای مناڵان بووم. ئەمزانی کە مناڵ حەزی بە چییە، مەسەلەن چ جۆرە حەرەکەیەکە، چ جۆرە جل و بەرگە، ئەو شتانەی کە لە دنیای مناڵان هەیە من بێم بە وێنە نیشانی مناڵانی بم. کاک غەمگین، بەدەر لە گۆڤاری پەپولە کارت بۆ هیچ گۆڤارێکی تری مناڵان یاخود گەورەکان کردووە؟ ڕاستی من کە گۆڤاری پەپولەم هەڵبژار هەستمە کە گۆڤاری پەپول لە ئاستی ڕۆشنبیری زۆر بەرزایە، یعنی من لەمە زێدەڕەوی نییە بڵێم یەکێکە لە باشترین گۆڤارەکانی مناڵی ئێستا، لەبەرەی ئەو بابەتانی کە ئێمە ئامادەیەکین هەمووی بیرۆکەی خۆمانە، هەم لە ڕێی دیزاینەوە، هەم لە ڕێی ئەو تێکست و شتانی کە لە بابەتەکە بڵاوکرێنەوە، هەم لە ڕێی ئیفەکتانی کە لە ناو گۆڤارەکە دایانێن، هەمووی تایبەت بە خۆمانە. من بەش بە حاڵی خۆم حەز ناکەم ئیشەکانم بڵاو بێ ڕاستی، چونکە ئەگەر ئیشەکانت بڵاو بێ لەو کاتە حەز دەکەی لاواز بی لە ئیشەکەیە. ئەگەر تۆ تەنها لایەنێک گوری ئیشەکەت بە دڵسۆزیەکەی، تاین زیاتر پەرەی پێ بێت. حەز دەکەی زیاتر پەرەی پێ بێت. من چۆن بڵێ قوتابخانە ماڵی دووەمانە، من گۆڤاری پەپولە ماڵی سێمی منە بێ لەو کاتە، لەبەرەوەی من لێەوە شتەکانی خۆم نیشانی خوێنەرانی گۆڤارەکەیەوە. ئەو جۆری ڕەنگانی کە بەکارێنی زیاتر لەم گۆڤارەیە چین؟ و ئایا تۆ لەسەر کاغەزێکی تر دروستێکی دوجار تەبعیەکان پرۆسەی چۆن چۆن؟ بەڵێ، ئەوە چەند هەنگاوێکمان هەیە. من وەکو کەسی خۆم زیاتر بۆ خۆم حەزم لە ڕەنگی ڕەساسیە، بەڵام بۆ دنیای مناڵ زیاتر ڕەنگی پرتەقاڵی بۆ کوڕان هەڵەبژێرم، بۆ کچانیش مۆر هەڵەبژێرم، زیاتر لە ڕەنگەکانە حەزەکەم ئەوانە بێت. ئەو هەڵبژاردنی ڕەنگە، ینی هەر ڕەنگەشیە یان نا، نا، لێکدانەوە بۆ بێت کردن؟ پێویستە شارەزاییت هەبێت، نابێت لە خۆتەوە مەسەلەن ڕەنگێک لەگەڵ ڕەنگێکی ترادام. لەبەرئەوەی بۆ نمونە ئەگەر سەیری جلی مناڵێکی کۆمەڵ ڕەنگی ناسک دانراوە، تۆ نابێت بچیت ڕەنگێکی تێری بۆ دابنی لەو حاڵەتانەیە. ئێمە سەرەتا وەکو کارەکە بابەتەکەمان. کاغەزمان یەتە دەست، بابەتەکان دابەش کراون بۆ چەند وێنەیەک. سەرەتا تۆ کارەکتەرەکان پێویستە ئامادەکەی کە لەو چیرۆکە بێ پێویستە چ کارەکتەرێک هەبێ. پێڵین sketch، کاری sketch سەرەتا بە قەڵەم خێرا ڕەسمەکە دروستەکەی، پاشان ئەو بڕگەیەکی وا لەو چیرۆکە هەڵەبژێری کە سەرنجی مناڵەکە ڕابکێشێت، بۆ نمونە مەقتەعێکی وا هەڵبژێری، پاشان بە قەڵەمی سەوز، زۆر جار بە قەڵەمی سەوز بەسەر ئەو خەتانەی ئەوی کە مەبەستمانە یینەوە لە ڕێی کۆمپیوتەرەوە scan ئەکرێت و بە چەند پرۆگرامێکی تایبەت ئێمە کاری ڕەنگکردنەکەی بۆ ئەکەین لەو حاڵەتەیا. واتە چیرۆکێک ئەدرێ بە کاک غەمگین ئەو دواتر sketch ی بۆ ئەکا یاخود؟ sketch ەکانی بۆ ئەکات بەڵێ. هەر هەمووی بیرۆکەی خۆتە؟ هەندێک لە شتەکان ئەکەونە سەر ئەستۆی من، بۆ نمونە بەرگی پێشەوە و بەرگی دواوە هەمیشە لە ئەستۆی منە، پێویستە فکرەی فکرێکی وا دابڕێژم کە پێشتر نەکرابێت و تایبەتیش بێ بەو مانگە. من هەم دایمە حەز دەکەم لە کارەکانمە تازەگەری هەبێت، چونکە مناڵ حەزی لە کاری دووبارە نییە. بۆ نمونە لە کۆمەڵگایمە کۆمەڵە شت ئەناسێنی بە مناڵ، مناڵ هەرە بێ ئەمە بناسێ ئەمە بناسێ، نا من یەم شتی تازەی فێرەکەم. بۆ نمونە لە ناو تابلۆکانمان کە کۆمەڵە بابەتمان هەیە ئێمە وێم وێنەی فڕۆکەخانەی بۆ کێشم، چونکە مناڵ فکری بەلای فڕۆکەخانەیان ناچێت، تۆ ڕێی لە ڕێی ئەم وێنەیەوە کۆمەڵە زانیاری فێری مناڵەکەیان، بۆ نمونە ڕێی وێنەی بەنزینخانەی بۆ کێشی، وێنەی چێشخانەیەکی بە ئەو شتانی کە مناڵ فکری بەلا ناچێ، ئێمە ڕێین لە ڕێی ئەو گۆڤارەوە. کاک غەمگین ئەو تابلۆیانەی کە ئەیکەن ئایا شەرتە لەگەڵ تێکستەکەیا ڕێ بکەوێت هەموو کات؟ بێگومان ئەبێ لەگەڵ تێکستەکەیا ڕێ بێت، تێکستەکانیش پلەی خۆیە، بۆ نمونە چیرۆکێکە بۆ تەمەنی مناڵانی 5 ساڵ بۆ 7 ساڵە، هەمانە بۆ 3 ساڵ بۆ 5 ساڵە، لەگەڵ تێکستەکە پێویستە ئەو وێنەی کە دروستەکەی بگونجێ. مناڵی مناڵ تەمەنی 3 ساڵ تا 5 ساڵ پێویستە ڕەسمێکی سادەی بۆ بکێشێت، زیاتر تەرکیز دەکەینە سەر کارەکتەرەکان، مناڵ لێرە حەزی لە چ کارەکتەرەکە، تەرکیز ناکەینە سەر background لەو کارە، بەڵام وردە وردە گەر تەمەنەکەت گەورەتر بێت لەو حاڵەتە پێویستە ڕەسمەکە جموجۆڵی زیاتر تیا بێت، background ی زۆرتر تیا بێت و ڕەنگی زۆرتریشی تیا بێت لەو کاتێ. کاک غەمگین ئەگەر باسێکی ئەو وێنانە بکەین کە لەسەر شاشەکە ئێستا دەرەکەون، تا چەند بیرتان لەوە کردۆتەوە سەرجەم وێنەکان بە جلوبەرگی کوردییەوە دەربکەون، واتە ئەو کارتۆنانە یاخود ئەو کارەکتەرانە کارەکتەری کوردی بن؟ من وەکو بەش بە حاڵی خۆم بەداخەوە لە هەندێک لە ڕاگەیاندنەکان و گۆڤارەکانی ترا زیاتر گرنگیە درێ بە جلی ئەوروپی، یانی جلی کوردیان کردوەتە ئەو لاوە، بەڵام من هەستم دامە لە بەرگی گۆڤارەکانە جل و بەرگی کوردی بێ، پۆشاکی کوردی بێت کەوەش ڕەمزی کوردستانە. ڕەنگی ناسک دانێم بۆ جلی کوردی، بەڵێ زیاتر حەزەکەم بابەتەکانم جلی کوردی بێ لەو کاتێ. بەڵێ کاک غەمگین ئەگەر باسێک لەوە بکەین گرنگی کارکردنی تۆ یاخود گرنگی کارکردن لە بەشی مناڵانە لە گۆڤارەکانە چییە؟ با بڵێین بۆچی باسمان لەوە کرد کە تۆ ئەم کارت بۆ هەڵبژارد، بێگومان خولیای ئەم کارە بووی لە مناڵیەوە، بەڵام گرنگی کارکردن لە بواری مناڵانە چییە بە شێوەیەکی گشتی؟ بەڵێ ئێمە بۆیە کار بۆ مناڵەکەین پێویستە کۆمەڵە شت فێری ئەو مناڵەکەین. یەکێک لەو خاڵانەی کە مناڵ فێرە بێت پێویستە مناڵەکە دەستپێشخەر بێت لەو کارەیە، بۆ نمونە تۆ کۆمەڵێ بابەتی بۆ دانێ مناڵەکە ڕۆشنبیرەکات ئەو بابەتانە خوێنێتەوە کۆمەڵێ زانیاری لێ وەرەگرێت. هەنگاوی دوای ئێمە لە ڕێی کۆمەڵێ چیرۆکەوە، هەندێ جار چیرۆکمان هەیە بە بێ قسەیە واتە تەنها چیرۆکە وێنەی پێڵێین کۆمەڵێ سەرکێشی تیا ڕاستە، چونکە ژیانی ئێمە سەرکێشی تیا و لە کۆتایی ئەنجامێکی باشی بێ بێت. لایەنی ئامۆژگاریمان هەیە، لایەنی پەروەردەییمان هەیە. مناڵەکە فێری شتێکی پەروەردەکە نەسیحەتێکات بۆ نمونە تۆ جارێکتر ئەو هەڵەیە مەکە، واتە مناڵەکە بتوانێت ڕێگەی ڕاست و هەڵەی خۆی لە یەکتر جیا بکاتەوە. زائیدەن کۆمەڵە بابەتی تر بۆ مناڵ دروست کرێت کە مناڵ حەز بە بیرکردنەوە بکات. بۆ نمونە من لە کارەکانما یەکەمین جار یەم ڕەنگی خۆری بۆ زەرد ئەنەخشێنم، ڕەنگی خۆر زەردە، جاری دووەم هەر زەردە، بەڵام لە جاری سێما یەم ڕەنگی خۆرەکەم بە سەوز. لێرە مناڵەکە پرسیارێک دروست دەکات بۆچی جاری سێم سەوز بوو، لێت بەدواداچوون بۆ کات بەدوای ڕاستیەکە ئەگەر پرسیار لەمەکە پرسیار لەوەکە. لەم حاڵەتانەیە مناڵەکەی تر وای لێ وای لێت خۆی بێ بە دەست پێشخەر، خۆی بێت بە داهێنەر، ئەیەوێت خۆی فکرێکی تازە دابنێ، لەمەوە سەرچاوە وەرگرێ، لەوە سەرچاوە. گرنگ ئەوەیە بتوانێت شتێک دروست بکات لە داهاتووە شتێک بە شتێک بکات. کاکە تۆ هەر بیری مناڵ ناجوڵێنەوە تا بیری منیشت جوڵان. یەکێک لەو وێنانەی کە لەم گۆڤارەیە بینیم بەڕاستی وێنەیەکی زۆر جوانە گەڕێتەوە بۆ سەردەمی مناڵی. تۆ پێت وانە لەم سەردەمەی ئێستا بەڕاستی ئەم لەم جۆرە جۆلانە یاخود کەم بووەتەوە، بەڵام لە سەردەمانێکی زووە ئەمان بینی کە بە دار و تەختە و زۆر جار تایە بەکارێنرا. مەبەستی من لەمەیە تا چەند لایەنی پەروەردەیی گرنگە لە وێنەیە هەبێ و دواتریش لایەنێکی تری گرنگ مێژوویە، واتە مناڵ بگێڕیتەوە بڵێ لە سەردەمانێکا کە باوک و باپیری تۆ بەم شێوازە. بۆ نمونە جەژنیان بەسەر بردووە یاخود کاتەکانی خۆیان بۆ وەکو بە مناڵێک بەسەر بردووە. تا چەند گرنگە ئەو دوولایەنە لە وێنەیە؟ بەداخەوە لە سەردەمی وا بەهۆی تەکنۆلۆژیاوە مناڵ زۆر لەو یاریانەی یاری کوردەواریەکان کە ئێستا هەمانە مەسەلەن بیری نەماوە یاخود دایک و باوک منش ئەیخەمە سەر ئەستۆی دایک و باوک کە بتوانن ئەو یاریە کوردەوانەی کاتی خۆی ئێمە و مەسەلەن جیلی ئێمە ئەو یاریانی کردووە لە ڕێی چەند زانیاریەک و بتوان ئەو شتانە بە مناڵەکانیان بڵێن. من یەم لێرە کۆمەڵێ بابەت وەکو پێشتریش ئاماژمە کۆمەڵێ وێنە ئەکێشم کە مناڵ فکرەی بۆ نەچوبێت. مەسەلەن لەواچێ مناڵی ئێستا نوێ ئێستا لەو جۆرە یاریەی نەبینێ. من یەم جارێکی تر ئەم یاریە کوردەواریە زینوەکەمەوە. وە بوونی ساڵیادی گۆڤارەکەوە بابەتێکی تازە یاخود گۆشەیەکی تازەمان هەیە یاری کوردەواری کەوە لە ئەستۆی منە. مانگانە هەر ژمارەیەک و یاریەکی کوردەواری ئاشکراکەم بۆ مناڵانەی کە زانیاریەکیان نیە. مەسەلەن بۆ نمونە یاری خەتخەتیەنمان هەیە هەرچەند یاریەکی جیهانیە بەڵام لە کوردەواری خۆشمانە ئەو یاری هەر هەبووە. یەم پێڵم ئەم یاریە لە یاریەکی کچانەیە لەبەرەی کوڕ زۆر جار خەتخەتیان ئەویش ئەیکات بەڵام زیاتر یاریەکە کچانەیە. پێڵم ئەم یاریە بەم شێوە ئەکرێت کۆمەڵی خانە ئەکێشێت یاریەکەی چەند مەرحەلەیە یاریەکەی بۆ ئاشکراکەم. مەسەلەن یاری هەڵماقۆمان هەیە وەشە یاریەکی کچانە یاری چاڵێن هەیە. زیاتر من تەرکیز ئەکەم لەسەر ئەو بابەتانەی کە بە حکومێک و گۆڤارەکەمان پەروەردەیە زیاتر ئەو یاریانەی کە پەروەردەین چونکە لە یاریە فۆلکلۆریەکانە تۆ یاریمان هەیە توندوتیژی تایە و بۆ ئاستی مناڵ نییە. من زیاتر ئەو بابەتانە هەڵەبژێرم یاخود ئەو یاریانە هەڵەبژێرم کە لەگەڵ مناڵا بگونجێن. سەرجەم لایەنە هونەریەکانی گۆڤارەکە خۆت جێبەجێیان من وەکو ئێستا کە تر کە چوومە گۆڤاری پۆپولەر یەکەمین جار هەنگاوی کەم نا وردە وردەی تر حەزم لە چۆن بوو بەرزخوازی بوو تموحێکم هەبوو ئەمویست زوو هەنگاو بنێم زوو پێشکەوم و خۆشبەختانە زۆریش سەرکەوتم لەو کارەیە ئێستا سەرپەرشتیاری گشتی هونەری گۆڤارەکە لەلایەن منەوە جێبەجێ کرێت و چەند لاپەڕەیەکی لە ئەستۆی منە لە ڕووی ڕەنگکردن و دیزاین و ئەو بیرۆکانەی کە دانرێت لە ناو ئێمە بیرۆکانمان لە هیچ گۆڤارێکی ترا نیە هەموو شتەکانمان تایبەت بە خۆمانە ئەوەش وای کردووە کە گۆڤاری پەپوولە جیاواز بێت لە هەموو گۆڤارەکانی تر. من پرسیارێکم لا دروست بوو، یەکێک لە ئەو خەسڵەتانەی کە گۆڤاری پەپوولەی پێ ناسرێتەوە ئەوەیە کە تابلۆی مناڵان وەرەگرێ و لە گۆڤارەکەیا ئەیانخاتە ڕوو و دواجار پێم وابێ یەکەم و دووەمەکەش دیارییەکەن لەسەر تابلۆکان. هەست ناکەی مناڵێک ڕۆژێک لە ڕۆژان بۆ نمونە لاسایی تابلۆکانی تۆی کردبێتەوە و ناردبێتیەوە تا چەند هەستەکەی لە ڕێی ئەو وێنانەوە مناڵە جوڵانەوە بۆی بتوانن هەنگاویان هەبێ بۆ وێنەکێشان. بەڵێ ئێمە بڕگەیەکی تایبەتمان هەیە بە بواری وێنەکێشانی مناڵان کە مانگانە مناڵ وێنەمان بۆ ئەنێرێ لە ڕێی ئەو بڕگەیەوە ئێمە وێنەکانیان بڵاوکەینەوە و بۆنەی ساڵیادی گۆڤارەکەش ئەمە هەمیشە پێشبڕکێ ساز دەکەین پێشبڕکێکە بۆ چیرۆک و هۆنراوە و تابلۆیە مناڵان وێنە ئەنێرن یاخود ئەو بابەتی چیرۆک و تابلۆیان یاری یەکەم تا سێیەم لەلایەن لیژنەی ئەو پێشبڕکێیەوە دیاری ئەکرێت. لە گۆڤارەکە بڵاوێکەین ئەمە وەکو هاندانێکە بێ بۆ مناڵەکە مەسەلەن بابەتێکی خۆی لە گۆڤارێکا ببینێت و هەست بە خۆشێک لە بری منیش خۆم وابووم یەکەمین جار کە وێنەم نارد بۆ گۆڤاری پەپوولە ژمارە 9 بوو ئەو کاتە زۆر مناڵ بووم حەزمە کرد دایمە گۆڤارەکەم بە باوشە بوو حەزێکی زۆرم بۆ گۆڤارە هەبوو. ناوی خۆمم بینی کە لە یەکێ لە لاپەڕەکانە لەگەڵ هاوڕێیانی پەپوولەیە بابەتەکەی من بڵاو بۆتەوە. ئەو کاتانەی کە مەسەلەن ئەچمە پێشانگا یان شتێک لەو بابەتە سەیرەکەم وێنەکەی من مناڵێک دروستی کردووەتەوە تەبعەن ئەوە زۆر خۆشیە بۆ من کەم سەرنجی ئەو مناڵەم ڕاکێشاوە جارێکی تر بتوانێ وێنەکەی من دروست بکاتەوە و لە پێشانگایەکە یا لە شوێنێکا ئەو وێنەیە بڵاو بکاتەوە. بەڵێ کاک غەمگین بۆچی ئێمە کاتێک سەیری گۆڤارێکی لەم شێوەیە ئەکەین ڕاستە ئێوە بیر لەوە ئەکەنەوە لە ڕووی سایکۆلۆژیای مناڵەوە لە ڕووی پەروەردەی مناڵەوە بیر لە مناڵ بکەنەوە واتە بیری مناڵ بخوێنەوە بەڵام کەسانێکی وەکو ئێمە گەورەکانیش هەست دەکەین سەرنجیان بەلای ئەم گۆڤارەیە ڕاکێشرێ. ئایا ئەمە جۆرێک لە کەپتکردنی مناڵیمانە تیامان ماوەتەوە ئێستا حەزەکەین ئەم ڕەنگانە ببینین یاخود ئەمەیان شتێکی ترە و ئێوە بیریشتان لەوە کردۆتەوە کە گەورەش سوود لەم گۆڤارانە وەربگرن؟ بەڵێ ئێمە بەداخەوە کە سەردەمی ئێمە گۆڤاری وا نەبووە، بەڕێ گۆڤارێکی وا پێشکەوتوو بە کوالیتیەکی وا بەرز، خەتای چاپخانەکانمان بۆ گۆڤارێکی لەو شێوەمان نەبووە. تەبعەن زوربەمان ئەو شتەمان نەبوو ئێستامان و حەقی کەینەوە لەو حاڵەتە پەنا بەینە بەر گۆڤاری مناڵان. من لایەن یەکەمان تەنها بۆ مناڵان نیە بەڕاستی گەورەش زۆر چێژ لە گۆڤارەکە بینە کۆمەڵێ بابەت هەیە کە گەورەش سوودی لێ بینە زانیاری گشتی تیایە کۆمەڵێ شتی تیایە کە بۆ زاخاوی مێشک باشە زیاتر ئەتوانێت تەندروستترت کات لە ڕووی گۆڤارەکەوە گەورەش ئەتوانێت سوود لەو گۆڤارە وەرگرێت لەو حاڵەتەوە هیچ لایەنێکمان ئەوە نەکردووە یانی هەم بۆ مناڵیش و هەم بۆ گەورەشە. بەڵام من خوازیاری ئەوە بووم کە ستافێکی تر دروست بێت بتوانین گۆڤارێک بۆ تەمەنی نەوجەوانان دروست بێت مەسەلەن تەمەنی 15 لەبەر گۆڤارەکەی ئێمە لە نێوان تەمەنی 3 ساڵ تاوەکو 14 ساڵ بۆ 15 ساڵە بێت ئەگەر گۆڤارێکی تر دروست کرێ گۆڤارێکی نەوجەوانانە بێت لە تەمەنی 16 بۆ سەرووتر بێ و کاتە بتوانێت گەورەش سوودی لێ بینێ. تۆ خۆت کاک غەمگین هیچ پرۆژەیەکی لەو بابەتەت هەیە بۆ داهاتوو؟ ڕاستی وەکو من لەبەرەوەی کاری ترم هەیە. بەبێ ئەوەی کە تموحت زۆرە و حەزەکەی لەو مەجالەیا ئیش بکەی. تموحەکەم بەس من ئامانجەکەی خۆم بپێکم، ئەو شتەی کە پێشتر هەمبووە بۆشایی هەبووە بتوانم پڕی کەمەوە. حەزمە کرد بەڕاستی ستافێک دروست بێت لەو کارەیا و منیش بتوانم جارێک تر لە بواری نەوجەوانانیشا کاری خۆم لەبەرەوەی من مامۆستاشم لە ڕاستی لایەنی ئەوەشم گرتووە تۆزێ شتەکەمان لێک حاڵەتە. دەستخۆشیت لێ ئەکەین بەڕاستی کۆمەڵێک کاری زۆر جوانی تایە یەکێک لەو کارانەی کە منی گەڕایە بۆ سەردەی مناڵی یاری پێنجبەردیە ڕۆزازای یاری پێنجبەردی چیە؟ جۆرێک نییە لە سێ ڕسکێن؟ نا سێ ڕسکێن نییە شتێک با بڵێنەوە لەم شکڵە میکە ئێستا دروست کراوە پێنج بەردانێ بەڵام پێمە بێ بەردەکان لەسەر یەک دانرێ. هەندێ دوو یاریمانێ مەسەلەن جارێک بەردەکان لەسەر یەک دانرێ مەسەلەن من هەردوو شێوازەکەش دانم لۆ هات یانی ئەوەشمان هەیە جارێکیش بە شێوەی پێنج خانەیی ئەکرێت دوایی کە بەردەکانی هەر یەکە نەخرێتە خانەیەک ئەو کەسەی باتەوە هەتا ئەو تیمەی بردوێتەوە بەڵام هەندێک جاریشان بەردەکان ئەکرێنە سەر یەک بە هەمان حاڵەوە بەو شێوەش ئەبێتەوە. تۆپی تێنسی سەر زەوی کە لە وڵاتی خۆمان ناخۆشبەختانە ئەو یارییە بە شێوازێکی باش پەرەی پێنەدراوە، ئێمە ئەو تۆپە بۆ ئەم یاریە کوردەواریە بەکارێنین. هەمانە بەڵام بەداخەوە ئێستا ئەو یاریە نەماوە، من ئەمە جارێکی تر زینووی کەمەوە لە ڕێی گۆڤارەکەوە. بە تێگری بۆ بەردەکە، بەردەکە ئەکەوێ ئەبێ گروپی ئەو کەسێک کە ئێمە تێگرین ئەبێ شوێنەکە بەجێ بێڵین، ئەو کەسێک کە تۆپەکە ئەگرێتەوە بێ بیکێشێ لە نزیکترین کاتا بیکێشە بە یەکێکی کە ئەگەر کێشایەوە خاڵی لەسەر و دەرەچن. کۆمەڵێک یاری درێژ. ئێستا ئاری بەهۆی وەکو پێشتریش باسمان کە بەهۆی ئەوەی کە تەکنۆلۆژیا زۆر دەورێکی زۆر کاریگەری هەیە لەسەر مناڵان بە تایبەتی ئەبینی ئەم جۆرە یاریانە زۆر کاڵ بوونەتەوانێ بۆ نمونە ئێمە پێشتر کە مناڵ بووین زۆربەی کاتەکانمان لە بەردرگا بردە سەر بەو یاریانەوانێ بەڵام خۆشبەختانە تۆ توانین لە ڕێی ئەم گۆڤارەوە ئەو یاریانە زینوو بکەیتەوە جارێکی تر بە مناڵانی بناسێنیتەوانێ. دەستخۆشیت لێ ئەکەین. زۆر سپاس بۆ ئێوە هیوادارم من لێرەوە سپاس و ڕێزی خۆم بۆ کەسانان کە ڕۆژە لە ڕۆژان زانیاریان فێرکم یاخود زانیاریم لێ وەرگرتوون و هیوادارم ئەو گەنجانەی کە ئیشەکانیان دیارە و بەڵام خۆیان شاردراون لە ڕێی ئەم پرۆگرامە جوانی ئێوەوە ئاشنا بکرێن بە بینەرانی خۆشەویست دووبارە دەستان خۆش بێت. دووبارە دەست خۆشیش بۆ تۆ سپاس دەکەین بە هیوان هەوڵی جوانتر و بەردەوامتر لە بواری مناڵان. هیوادارم منیش زۆر سپاس بۆ ئێوە. خۆشەویستان لە بواری مناڵانەوە ئەچینە دەشتی شارەزوور کە.